ئێمە لە وڵاتێکە ئەژین لە ناوچەیەکە ئەژین کە ئازادی خۆی لە ژێر مەترسیدایە. بۆیە ئێمە ئەبێ قەدری ئازادی بگرین، قەدری ئەو ئازادیەش بزانین کە هەمانە لە کوردستان بەڵام ڕازی نەبین پێی. ئەبێ هەمیشە هەوڵ بدەین کوردستان لە ڕووی فکرەوە، لە ڕووی بیرکردنەوە، لە ڕووی معریفەوە، لە ڕووی پەروەردەوە، لە ڕووی زانستەوە، لە ڕووی تەکنۆلۆجیاوە، لە ڕووی سیاسیەوە، لە ڕووی وەرزشەوە، لە ڕووی هاوسەنگی جەندەر، لە هەموو ڕوێکەوە هەوڵ بدەین کوردستان ئازادتر و ئازادتر و کراوەتر بێ. ئەم هەڵبژاردنە بۆ عێراقە بۆ ئەوەی نوێنەرایەتی کورد و کوردستان و پێکاتەکانی کوردستان لە عێراق بەهێز بکەین، من هیوادارم ئێمە گرنگی بدەین بە ئەم ئینتیخاباتە. ئێمە لە کوردستان کێشەی زۆرمان هەیە، بەشێکی زۆری ئەم کێشانە لە بەغدا چارەسەرەکرێن. وای من هیوادارم ئێمە بتوانین بە زۆرترین دەنگ بچینە سەر سندوقەکانی دەنگدان و نوێنەرایەتی کوردستان بەهێز بکەین لە بەغدا بۆ ئەوەی دیفاع لە مافە دەستوریەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان بکەین.